دوێنێت دولبەرێکم دی کە وەک شمشادی بوستانە. سوالم کرد کە بۆچی ڕوودەڵی مانگی درەخشانە. ئەوە مەمکە وەیا نارنجە یا سێوی خۆراسانە، ئەوە ڕووتە وەیا مانگە وەیا خورشیدی تابانە. ئەوە موژگانی تۆیە یا وەکو تیرێکی دڵدۆزە، ئەوە باڵای تۆیە یا بە قوربان سەروی بوستانە. ئەوە دەمتە نیگار یا نوقتەی مەوهومە ئەی دولبەر، ئەوە لێوە وەیا یاقوتە یاخو قووەتی جانە. ئەوە زوڵفی ئەتۆیە وا لە دەوری ڕوود ئەدا حەڵقا، وەیاخو زوڵمەتی کوفرە لە دەوری نووری ئیمانە. ئەمن بولبول ئەتۆ گوڵ سابکە ڕەحمێ بە حاڵی دڵ، لە داخی خاڵی ڕووی تۆ حاڵەکەم یەکجار پەرێشانە. سرم وەک گۆ لە جێگەی بازیا داناوە ئەی جانا، سەری زوڵفت لە بۆ چەوگانی بازی میسلی چەوگانە. بە حرفی مدعی قوربان لە من عاجز نەبی چاکە، ڕەقیبی سەکسی فەتحی لەو دەسیسەی میسلی شەیتانە. دڵم هاوین سفەت بۆ دیدەنی یار گەرمە ئەمڕۆ، من ئەما یارم لە عاستی من ئەڵەی سەردی زستانە. مەدوو ئەحمەد بە خۆڕایی لە تعریفی نیگاری خۆت، هەموو عالەم ئەزانێ دولبەرت سەرخێڵی خوبانە.